شتێکی خۆت بنێرە بۆ یادیاری لام بمێنێ کاتێک دەمبینیتەوە سەر و ڕیشم بەفری قەندیلە یان گۆڕی هەڵبەستراوم لە نێو باخچەیەکی قەندیلە تۆ دەزانی لە دەش ساڵە من لە ڕێتا ڕاوەستاوم ناناسڵە پێم بەهاتنت بە ئارامی ڕاکشاوم زنگەی پاوانت ئێستا تاقەی شێعرم دەشێوێنێ دڵم تەنیا هەر لای تۆیە کە دەچمە هەرچی شوێنێ وەزگە گوڵێک بای لە باخچەی ماڵم دەبوو بە گوڵزار چواروەرزی ساڵم من وەک بە پولە چڵاوچڵ نەکرد کە تا ئاسوودە دەبوو خەیاڵم وەزگە گوڵێک بای لە باخچەی ماڵمان دەکرد بە گوڵزار چواروەرزی ساڵمان من وەک بە پولە چڵاوچڵ نەکرد کە تا ئاسوودە دەبوو خەیاڵمان وەزگە گوڵێک بام لە باخچەی ماڵتان دەکرد بە گوڵزار چواروەرزی ساڵتان تۆز وەک بە پولە چڵاوچڵ نەکرد کە تا ئاسوودە دەبوو خەیاڵتان دوا شعری ساڵم تکا لە خامم لە عمرم وەری دوا گەڵایی نامم ئەشکی پێنووسم بۆ گوڵی سوورم هەڵدەوەرێنێ ئێستا لێی دوورم پێو دەبزوێنێ بەشمەک کەلامە یادگاریەکانی لە دڵدا نامە ئەو گوڵبەهاری پێدەشتی دڵە ئەوەڵ و ئاخر هەر ئەو مەنزڵە داخم ئەو داخەی ئێستا لێی دوورم بۆ ڕۆشنایی چاو بۆ بەنوورم پێرهەنگ بوومایە بەبێد و دڵی باڵم دەدوان بۆ سەر ڕووی دڵی گەردی سەرپەڕی میانم دەبشت لەو خەڵوەتەدا تاقۆم شەپۆلی ئەو توانجیدا لەوا قورمانم منست بەبەی پێوا و دووشانم پەیکەری باڵا زۆر بێ ئەندازە سەرسامی کردم ئەو پەیکە سازە بە نیگاریدا هەڵدەستنی چاو بەرەولام بووە وەک شەپۆلی ئاو کەڵاپەی بازوم لێدا سەرەو ژوور بەڵام نەگیرە باوشێک و لە نور لە نێو بەرزەخ ئەو هامایەوە بەڵام دەروونم پێی حەسایەوە ساردەوای پاییز هاتە نێوەرزم تەنیا گەڵاکەی سەرلقی بەرزم لە شەقەی باڵدا بەر لە هەڵوەرین وەرە قاسم بۆت بگەم قەسەرین ئاوازی دووریت هەر بێوچانە زەی ئێوارەی وەرزی خەزانە دەستەم سامردووی تەنیا نیگاتە دڵم شوێن پێگەی کۆنە هەواتە بزانە لە تۆ قەت خاڵی نابێت لە سڕی جوانی قەت حاڵی نابێت لە سڕی جوانی قەت حاڵی نابێت گەردراوسێ بای درەختی نێو باخچەی حەوشەکەشمان ئاوێزانی یەکتر دەبوون گەردراوسێ بای هەموو حەزەکانی نێو دڵم وەک قوورەی هەنگباڵیان دەگرت و لە دارپەردەخاڵی باڵات هەڵدەنیشتم گەردراوسێ بای شعرم قەتارەی دەبەست لەسەر ئاوازی زرینگەی خەرخاڵەکانی پێ گەردراوسێ بای هێن لەبەر ڕێژنەبارانی محبەت ڕادەوەستای تا ئینجانەی خۆشەویستیمان سەر و ڕێژی دەکرد گەردراوسێ بای هەموو زستانێک لە بەفرانباردا بە خەیاڵی تۆوە بەفری بەردەرگام هەڵ نەدەبەست لە چەشنی مەرمەڕی پێکەری باڵات گەردراوسێ بای هەورەشەوی ئاسمانی سەربانەکەشمان نیگاری تۆی بۆ دەکێشان وەجاتی دەرمانەی مام گەردراوسێ بای ئێستا باوەندەی دڵم لە مێش ساڵ بوو لە کەزی ئاڵتومێکانی تاڵی خزت وێرانەی خۆشەویستی هەڵدەبەست گەردراوسێ بای لە چەشنی ڕاوچێکی سەرکێ
گەردراو سێوان لە چەشنی ڕاوچێکی سەرشێ من ڕاوی قەتێکانی سەر سینەتم دەکرد گەردراو سێوان لە شەو تاوە گەستێرە تا دەرسامە سەر پەرکەزێڕینەی باڵان گەردراو سێوان لەبەر ڕۆشنایی شەمعی ڕووکرێن هەڵدەسوڕام تاوەکو کۆخولە دەسووتام گەردراو سێوان کوفتیەکانی سەر جۆسەبانەی حەوشەکەشتان هیرەی پێدەبردین کە ڕۆژ تا ئێوارە زگری خۆشەویستی بۆ یەکەکەن گەردراو سێوان هێن محیبەتم بەسەر بڵێسەی دڵمدا دەباران تا کورد دەبوو ناویان لێدەنای مەملەکەتی باران گەردراو سێوان چواروەرزە دەستمت پڕ دەکرد لە هەناری باڵات هەن چاوەڕوانی ڕایزم نەدەکرد گەردراو سێوان بە شنەیەکی خۆشەویستی هەرچی کەمە هەڵم دەوەران وەک گەڵاگارەکانی پایی گەردراو سێوان ساڵەی شعرم دەبوو بۆ پەڕەسێنکە و هێلانەی هەڵدەبەست لە بنویسی ماڵەکەتان شەو تا سەحەبووەتی بەفریوان گەردراو سێوان تێر دەبووم لە سەیرکردنی مەرمەڕی پەیکەری باڵات گەردراو سێوان وەک نمەی بەرەبەیان ڕۆژمان دەکردەوە لەنێو گوڵی باخچەی حەوشەکەتان لەنێو گوڵی باخچەی حەوشەکەتان سێ چوارینەی داخران بە سەودای کام دڵ وێڵم لە ژینە دەستم پەنچێشکە هەبوو نابینا لە سایەی دووری دام توێنیتەوە هیچم هەتاوی هەرچەند بەدی گۆشەی چاوت هەڵی واسیم لە پێکی ژین نیگایەکت دەریایەکە لە دەربڕین ئێستاش مەستم بە هەوری چین چین و قومار تاقەی بە مەستی ئاوازی دووری بچڕی بە ئەشکی پاکی نیشتیمان گۆشم هەرکە لە پێناو ماکاتێک گۆشم سەرمایەداری دروشتی جوانی ئاوێنێشینی دڵی بەدۆشم زۆر